بەرەبەیانی ئەمڕۆ شەپۆلێکی باران ڕووی لە ناوچەکانی هەرێمی کوردستان و عێراق کرد، کە سەرچاوەکەی دوو نزمە پاڵەپەستۆ بوو لە دەریای سوور و دەریای سپییەوە. بەگوێرەی ڕاگەیەنراوی بەڕێوەبەرایەتیی گشتیی کەشناسی و بوومەلەرزەزانیش، زۆرترین باران لە شارۆچکەی چەمچەماڵ باریوە، کە ڕێژەکەی 35 ملیمەتر بووە. سپاس بۆ خوا لە درەنگانی شەوی ڕابردووەوە شەپۆلێکی بارانبارین سەرتاسەری ناوچەکانی هەرێمی کوردستانی گرتۆتەوە، ئەویش لە دەرەنجامی نزمە پاڵەپەستۆیەکە سەرچاوەکەی دەریای سوورە و ئەوەی ترشیان نزمە پەستانێکی دەریای سپی ناوەڕاستە. لە نەتیجەی هاتنی بارستاوایەکی ساردی شێدار بۆ ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان، الحمدللە لە شەوی ڕابردووەوە بارانبارین بە شێوەی بڕی جیاواز لە زۆربەی زۆری ناوچەکانی هەرێمی کوردستانە باریوە. ئەمڕۆکە بەفر چیا بەرزەکانی هەرێمی کوردستانی بۆ یەکەم جار سپی پۆش کرد و لە بەشێکی زۆر لە ناوچە شاخاویە سنووریەکان لە سنووری ئامێدی و دەوروبەری، لە ناوچەی باڵەکایەتی، لە ناوچەکانی ئیدارەی سۆران و بەشێک لە ناوچەکانی ئیدارەی ڕاپەڕین، مەرزی شێلێ و لە زنجیرە چیای هەڵگورد بەفر باریوە. سبەی یەکشەممەش ئاسمانی هەرێمی کوردستان هەوری باراناوی دەبێت و لە زۆربەی ناوچەکان بارانی لەسەرخۆ و مامناوەند بەردەوام دەبێت. ئەو شارەزای بواری کەشناسیش دەڵێت، لە زۆرێک لە ناوچەکانیش بەهۆی هاتنی ئەو شەپۆلەوە نزیکە لەوەی پەڵە بدات. لە هەندێک ناوچەش نزیک بۆتەوە لە پەڵەدان و پێشبینیش دەکرێت لە کاتەکانی دوای نیمەڕۆ بەدواوە دووبارە هەورەکان، هەورە بروسکە لە زۆربەی زۆری ناوچەکانی هەرێمی کوردستان چالاک بێتەوە. بەفر و بارانبارین لە بەشێکی زۆر، بە تایبەتی باران بە پلەیەک لە زۆربەی زۆر ناوچەکانی هەرێمی کوردستان بارێ و پێشبینیش دەکرێت لە ڕۆژی یەکشەممەش بارانبارین سەرجەم ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان بگرێتەوە و کاریگەری ئەم شەپۆلی بەفر و بارانبارینەش هەتا بەرەبەیانی ڕۆژی دووشەممە دەبێت. عێراق و هەرێمی کوردستانیش ساڵی ڕابردوویان بە کەمبارانی و وشکەساڵییەوە بەڕێکرد، بەو هۆیەشەوە بەرهەمی جووتیاران لە سفر نزیک بووەوە، ئەمساڵیش ئەوە نزیک بە دوو مانگ لە وەرزی پایز تێدەپەڕێت، ئەوە یەکەم شەپۆلی بارانە دەبارێت، بەو هۆیەوە لە مانگی ڕابردوودا لە چەند ناوچەیەک نوێژە بارانە کرا.